جارێک تر سڵاوتان لێبێت ئێمە بەردەوامین لەسەر بەرنامەکەمان ئایا هاوڕێ کێیە یاخود چەند هاوڕێت هەیە یاخود متمانەت بە هاوڕێکانی خۆت هەیە چەند هاوڕێت هەیە لە ژیانتا؟ یەک. یەک هاوڕێ. خۆشەویسترین هاوڕێم یانی. هاوڕێی باش تا هەبێ زۆر کەمە بەڵام هاوڕێی خراپ تاکو دوورکەویتەوە باشترەکە چونکە هاوڕێی خراپ وەکو خەڵوز وایە ئەگەر نەشسوتێنێ ڕەشە ئەکات. هاوڕێ کەسێکی خۆشەویستە مانایەکی پیرۆزیشی هەیە بەس بەداخەوە ئیسا هاوڕێتی نەماوە. باشە بۆچی گەنجەکانی ئێسا ئەو متمانەیان نییە بە هاوڕێکانیان؟ ئەویش ئەگەڕێتەوە بۆ کەسایەتی بەرامبەرەکەی ئەگەر خۆت باش بی کەسێکی باش بیت و درۆی لەگەڵ ئەو کەسە نەکەیت و خیانەت بەرامبەری نەکەی بەرامبەرەکەش هەمان هەڵوێستی هەبێ بۆت. باشە هاوڕێ لای تۆ چی ئەگەیەنێت؟ هاوڕێی دڵسۆز شتێکی زۆر گەورەیە لەلام ناتوانم پێناسەی کەم. هاوڕێ هەر ئەوە ناگەیەنێ کە لە نا خۆشیا لەگەڵ تا بێت پێویستە لە هەموو کاتەکانا لەگەڵ تا بێت. لەبەرئەوەی زۆربەی شتەکان تێپەڕیون و کاتەکان گۆڕاون و شتەکانیش هەموو گۆڕاون. کەسەکانیش گۆڕاون لە زمنی ئەوانەیە. ئەو هاوڕێی کە متمانەم پێیەتی ئەکید باوەڕم پێ کردووە هەموو شتێکیشم لا باس کردووە نا ئەوپەڕی متمانەم پێیەتی. ئەگەر مەسەن بێ بە ناخۆشیتان. ئەوەنە متمانەی ئەوم پێیە کە ڕۆژێ بێ بە ناخۆشیمان یانی سیقەی ئەوەم پێ کردووە کە بتوانم شتێکی لا باس کەم ڕۆژێ ڕۆژان کە جیا بووینەوانە یان کێشەیەکمان هەبوو نەتوانێ لای کەسێکی تر باسی کات. کچەکەی تۆ ئێستا هاوڕێیەکی هەیە تۆ خۆت وەختی خۆی چەند هاوڕێت هەبووە تا ئێستا هاوڕێکانت ماونەتەوە لە ژیانتا؟ وەڵاهی بە دەگمەن ماوەتەوە چون خەڵکی ئێرە نیم من لێرە دوور کەوتمەتەوە لێیان. باشە تا چەندێک هەستەکەی ئەو هاوڕێ کۆنەکانی تۆ باشە جێی متمانەی تۆ بوون لە ژیانتا یان بە غەڵەت تۆ هەڵە نەبژاردوون؟ وەڵاهی ئەبێ خۆت جوان بیرکەیتەوە لەبەرە زانی هاوڕێکەو کیە ئایا ڕاستگۆە ئایا جێ ئیتمینان و هەیە تۆ ڕازی دڵی خۆتی لای باسکەی یان نا. هاوڕێ کاتت لە کاتی تەنگانە دەرەکەوێت. تۆ شتێک وتت ئێمە سڕاینەوە چۆن سڕاینەوە؟ سڕاینەوە چوینە یادگاریەوە بەڕاستی یادگاری ئەو کەسانەوە کە لەگەڵیانا بووین پێشتر بەڵام بەداخەوە هەمووی شتەکانیان گۆڕی ڕۆیشتن بەرەو ئەوروپا ئێمەیان لەبیر کرد لەبەرەوە چوینە یادگاریەوە. باشە تۆ هەرگیز هاوڕێکی خۆشەویستی خۆتت لەدەست داوە بە جۆرێک لە جۆرەکان و ئێستا مەسەلەن بیری بکەی یاخود مەسەلەن خەم بۆ ئەو هاوڕێتیە بخۆی؟ بەڵێ باسی نەوەتەکانێ بۆ بکەم تیپێکی شانۆیی بچکۆلەمان هەبوو لە یەکەتی لاوان ئەو کاتە کارمان تیا کرد کەسێ لەو کەسە خۆشەویستانەی کە زۆر هۆگری بووم هاوڕێکم بوو ناوی هۆشەنگ بوو بەداخەوەسە لە شاری پێرمەنگا هەمە لە بەریتانیا زۆر پەیوەندی و عیلاقەشمان نەماوە و دابچڕاوین هاوڕێتیمان نەماوە. من زۆر زۆرم هاوڕێ هەیە زۆرم هەیە زیاتر یانی نابژێردێ بڵێم چەند هاوڕێم هەیە زۆر هاوڕێم ئەوەنە زۆر ئەوە زۆرن. هەموان هاوڕێی ڕاستەقینەی تۆن؟ شەرت نییە. منیش باس لە هاوڕێی ڕاستەقینە. هاوڕێی ڕاستەقینە ئەتەوێ کە پێناسەی ئەوە بۆ بکەم هاوڕێی ڕاستەقینە کەمە زۆر کەمە ئەوەی کە زۆر زۆر کە ڕاستەقینە بێ بەلای منەوە سێ هاوڕێم هەیە. کە زۆر زۆر سیق ئیعتیباری کولیم لەسەریانە یانی ڕاستی سیقەم پێیانە و ئەوانیش باس لە شتی ژیانی خۆ بکەی بۆیان مەسەلەن کێشەیەک هەبێ یاخود. زۆربەی شتەکان مەزانن. هاوڕێ لە دەست داوە؟ زۆریش یەک هاوڕێ جارێ بە تایبەتی زۆر خۆشەویستم لە دەست داوە لە 93 ئەوە کە تا ئێستا هەر متەئەسیرم پێی خزمیش بۆ خاریجە ڕۆیشتین قەرار بوو بەیەکەوە بڕۆین و سەفەری دەرەوە بکەین ئەو بۆ ڕێ نەکەوت من بڕۆم مەسەلەی پارە و کەس و کار و ئەمانەی تێکەوت ئەو ڕۆیشت کە ئەو ڕۆیشت لە بەینی زاخۆ و ئەوەیا تیاچوو فەوتاوە ئێستا دیار نییە و نەماوە تا ئێستا بێ سەر و شوێنن تا ئێستاش. باشە کەواتە هاوڕێ لای تۆ چی ئەگەیەنێت؟ زۆر پیرۆزە هاوڕێ یانی ئەگەر بێتە لە هینی ئەوە باسی کەین کە چەنێ نزیکە لە منەوە هاوڕێی ڕاستەقینە من لەو قەناعەتەیام وەک برا وایە. چەنێک ئەو هاوڕێی کە لەدەستی یا کە ئێستاش. زۆر ئێستا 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 لاپتۆپەکەم ڕەسمی ئەوی لەسەرە یانی هەر بانگراودەکەیم کردووە بە ڕەسمی ئەو. هاوڕێ بە تەسەوری من یعنی برایەک بەڵام لە باوک و دایک نییە ئەمە هاوڕێی باش پێم وایە یعنی برایەکی ڕۆحی برایەکی پڕ لە هاوکاری برایەک بێت هاوڕێتی بە تەسەوری من و پێناسەکەی لای من یعنی کەسی دووهەم لە دەرەوەی خێزانی خۆتان نا بە تەئکید ئەوانە ناتوانی بڵێی هاوڕێ منن یانی سەیرەکی کۆمەڵی خەڵکەن. پێی وایە هاوڕێتە ئەڵێ چۆنی باشی دانشی و قسەی لەگەڵ ئەکات لە پڕێک ئەڵێ ئەمرێک هارە هیچت پێویست نییە تۆش ئەڵێی نا بەڵام کاتێ سەیرەکەی پێویستت پێ بێ بۆ نمونە من ئەڵێم من و کاروان هاوڕێین کاروان گیان هەموو جارە بەم نەڵێ رێواحی تۆ هیچت پێویست ئەڵێم نا دوایی لە پڕێک ئەڵێم کاروان 100 دۆلارم پێویستە زۆر پێویست ئاه خۆزگا دوێنێ داوە کرد بایە بەڕاستی ئەمە ناچێتە قاڵبی هاوڕێتی باشە هەر دوێ دوێنێ تۆ بە من ئەڵێ هیچت پێویست نییە بەڵام ئێستا من پێویستم پێتە ئیتر چۆن ئەمە کەی هاوڕێتیە بە تەسەوری منەوە تەنها زەرزارەکییە. وەڵایی هاوڕێم زۆرە وەک هاوڕێ بەس خۆشەویسترین هاوڕێم و ئەو هاوڕێی کە زۆر لەگەڵمایە یەک هاوڕێیەکە. بەڵێ یانی تەنها یەک هاوڕێ هەیە تۆ متمانەی پێ بکەی؟ بەڵێ بەڵێ متمانەی هەموو شتێکی پێکەم لەبەرئەوەی ئینسان لە ژیانا ئەو نییە کە هاوڕێکی هەبێ هاوڕێی زۆرە بەس تەنها هاوڕێ کە بتانی متمانەی پێ بکەم و یانی سیقەی هەموو شتێکم پێیەتی تەنها هاوڕێکمە ئەویش ناوی بەرهەمە. وەڵایی زۆرم هەیە. متمانە بە هەمیان هەیە؟ نەوەڵای متمانەم بە هەمیان نییە تا ڕادەیە متمانەم بە هەمیانە بەس بە زۆری دانێوەش کوڕی پورەکەمەوە تا ئێستا لەگەڵمایە. وەڵا زۆرم هەیە. زۆر هاوڕێت هەیە؟ بەڵێ. باشە متمانە بە هەمیان هەیە؟ وەڵا هەموان نەوەڵا. چەند هاوڕێی ڕاستەقینەت هەیە؟ وەڵا یەک. یەک دانە. بەڵێ. شتی خۆتی لا باسەکەی؟ وەڵا نەوەڵا. بۆ متمانەت پێ نییە؟ سیقەم پێ هەیە بەس تر هەموو شتێ ناتوانین باس بکەین لایە ئاخر ئیتر زۆربەی هی ئەوەیە سیقەکە قسە ئەگێڕنەوە کە شتێکی لا باس بکەی شتەکە گەڕ هی ئەوەیە سیقەکە نەماوە لە بەینی هاوڕێکانە. بەداخەوە کە خۆشم یەکێکم لە مجتەمعی ئێرە لەم وڵاتە ئەژیم ئیتر هەر کەسە بۆ خۆی هەوڵەیە هەر کەسە حەزەکا خۆی پڕ بێ خۆی دەوڵەمەند بێ خۆی جوان بێ خۆی پێشکەوتووتر بێ ناچارە یان نەک ناچارە تر ئەبینێ ڕۆژانە فێڵ و درۆ و تەڵەکەبازی ئەوەنە زۆر بووە بۆیە متمانەکان کەم بووە و خیانەت و درۆ و دەلەسە و فێڵ و ئەمانە وای کردووە کە متمانە نەماوە یعنی من زۆر جار ئەڵێم یان هەندێک خەڵک ئەڵێن هەر هاوڕێم نییە زۆر جار کەسە باشەکان یان ئەوانەی کە تا ڕادەیەک خەڵکی ڕۆشنبیرن پرسیاریان لێ ئەکەی ئەڵێن من تەنها دوو هاوڕێم هەیە یان یەک هاوڕێم هەیە ئەوە کانیکە کە هەمووی ناسی هیچی هاوڕێ نیە تەنها مەرحەبا مەرحەبا. هاوڕێ ئەتوانم بڵێم ئەو کەسەیە کە لە تەنهاییا زۆر پێویستە پێیەتی ئەو کاتە بۆ پڕەکاتەوانی بۆ شێوەی کە خۆت ئەتەوێ نا بە تەئکید بۆ ژیان بەس مەبەستم ئەوەیە لەو هینە ڕزگارت دەکا لەو شێوەی کە تۆ ناتوانی بە تەنهایی بژیت و یانی لەو بێتاقیەتی و لەو قەلەقیی کە هەیە ئەو تەنهایی بۆ دروست دەکات ئەو نایهێڵێت. بەخوا زۆربەیان زۆربەیان بەڵێ زۆربەی ڕەفیقەکانم چکە خۆم خۆم اختیارم کردوون ئەزانم یعنی چی چی ڕەفیقێکم اختیار کردووە. لەسەر چ ئەساسێک ئێمە هاوڕێ هەڵەبژێرین؟ لەسەر چ بنەمایەک؟ لەسەر ئەساسی خۆشەویستی، وەفا، دڵسۆزی ئەو شتانە. ئەی لەسەر ئەسا لەسەر ئەم بنەمای مەسەلەن ئێمە بۆن زۆر جار تۆ هاوڕێیەکت مەبدەئیەن مەسەلەن تۆ ئەوێ بە هاوڕێی تۆ باشە و بیرکردنەوەی نزیکە لە تۆ یاخود بیرکردنی ئەوە بە دڵە ئەمە ئەمە واو لێ ناکەی کەمە زیاتر هاوڕێ بین؟ زۆر جوانە بە تەئکید ئەبێ بیرکردنەوەیان لە یەکەوە نزیک بێ ئەو دوو شەخسە و پێکەوە بگونجێن ئەو کاتە ڕەفاقەتەکەیان یەعنی زیاتر ئەبێت. هاوڕێ جوانترین وشەیە کە تەعبیر لە هەموو ژیانی ئەو کەسە کە ئێمە زۆر جار هەبووە وتومانە لە ڕابردوو ناترسین لەبەرەوەی ڕوویاوە بەس نازانین لە داهاتوە چی ڕۆیە بە زۆر جار هەیە لە دەموچاو و لە تەعامول کردنا لەگەڵ هاوڕێیە کاشتە جوانەکانی داهاتووشی تیابێنی ئەمە خۆی لە خۆیا ئەتوانین بڵێین گەشبینیەکە بە وشەی هاوڕێ. پرسیارێکی تریشمان ئەوەیە ئایا کوڕ و کچان بۆچی ناتوانن لەم وڵاتی ئێمەیە هاوڕێ یەکتری بن؟ خۆ ئەگەر کوڕ و کچێک بە تەنها هاوڕێی یەکتری بن لەناو باخێکا یاخود لەسەر شەقامێکا بەیەکەوە بڕۆن پیاسەیە بکەن ئەوا ئێمە پێیان ئەڵێین ئەم دوانە کەپڵن یاخود پێیان ئەڵێین ئەم دوانە ئیلاقەیان هەیە و پەیوەندیان هەیە و خۆشەویستیان هەیە خوا پەنامان بات ئەگەر ئێمە هاوڕێی کچێک بین ئەوا ناوێکی تری لێنن لەگەڵمانا بن. وەڵایی لە کوردستانی ئێمە ئەوە نانێ ڕەفیقاتی کوڕگەی چونکە سیقە نەماوە. ئاخر ئێمە کۆمەڵگەکەمان وا پێش نەکەوتووە تا بتوانن کچ و کوڕ ئەلاقە بەیەکەوە ببەستن هاوڕێیەتیەک بکەن هاوڕێیەتیەکی بەتین تا ئەوەی کچ و کچ بەیەکەوە هاوڕێیەتیەکەن ناتوان لەگەڵ کوڕەکان زیاتر هاوڕێیەتی بکەن بەس بە پێچەوانەوە هی وایش هەیە ئەونە هاوڕێی کوڕی هەیە هی کچی نییە. هاوڕێی خۆتت لەدەست داوە لە ژیانتا بە بوونی شتێکەوە کۆچی دوایی کردبێ یاخود نەوبینیبێتەوە و ئێستاش داخێ بێ لە دڵی تۆیا خەمێک بێ لە دڵی تۆیا؟ وەڵی نازانم چۆن جوابێ و ئەو پرسیارە بەڕاستی ئەم گریێنێت لە هەموو تەمەنمان نەمیستەوە بگرین مامۆستا یاسین لە دەستدا ئەو هاوڕێم کە ئینسان بوو مرۆڤ بوو لەبەرەوەی زۆر زۆر لەم شارا زانکۆی تەواو کرد خەڵکی کفری بوو بەخوا و زۆر شتی ینی ئەمێ قسە بکەم ناتوانم. لەبەرئەوەی زۆر شتی فێر کردم لە تەمەنا. کۆچی دوایی کرد؟ هەر کۆچی دوایی نا، زۆر جار کەسێک ئەمرێ و تەواو، بەس ئەو نەمرد، هەزار جار مرد نەک جارێ. بە هەر وەزعێ بوو چوو بۆ سویسرا لەوێ بە پاسکیلێک کە ستۆپی پێشەوەی گرت کەوت، نامەیەکی بۆ من ناردووە پێش ئەوەی بمرێت، پانزە ڕۆژ پێش ئەوەی بمرێت ئەڵێ ئەم سوی ئەم سویسرا هەیە ئەم وڵاتە وڵاتی من نییە ئەڵێ ئەگەر لە کوردستان سپیچنارێکی دڵنەرم بەڵێنی عەسرە سێبەرێکی دڵنیای پێدابام تا هەنێ لە خۆم ڕامێنم من هەندەرانم لە چی و ئەم هەندەرانم لە چی گەر جەرگی سەد جار سوتای دایکم لە کوردستان بەڵێنی پێدابام کە جارێکی تر نەسوتێ من هەندەرانم لە چی و ئەم هەندەرانم لە چی نامەکەم لایە لە دوای ئەوەش مرد. ئێوارێ و هەموو هاوڕێکان بەدەم پیاسەوە ئەڕۆنەوە ماڵەوە. هارۆڵد هنتەری نووسەری بەڕیتانیش ئەڵێت، هاوڕێ ڕاستەقینەکانم لە نێو ئەلبوومی وێنەکانەوە بۆم ئەڕوانن. بەڵێ هاوڕێیانم، ئێوەش لە ناو ئەلبوومی وێنەکانەوە بۆم ئەڕوانن. هیوادارین هاوڕێ خۆشەویستەکانتان هەرگیز لە دەست نەیەن. کاتێکی شاد یەکتری بینینەوە لە بەرنامەیەکی ترا. خواتان لەگەڵ.